سلامی خوای گەورەتان لە بخۆشەویستان ئەو کاتتان باش. شیرینی ئەو ڕۆمان کێچی جۆسندە لەگەر کاستەر. پێویستەکان لە بۆ کێکەکەی پێویستیمان دەبی بە یەک کوپ ئارد، نیو کوپ شەکر، ئەمن بەخۆم شەکری کەم تێدەکەم ئەگەنا دەبی سێ چارە کوپ شەکر بی، بەس ئەمە نیو کوپ شەکری تێدەکەم. نیو کوپ لە زەیت و زبدا، یا دەتانی بەس زەیتی بەکاربین یاخود بەس زبدا، بەس ئەمن هەردووکم تێکراو کردیە. نیو کوپ لەگەر یەک کوپ نەفسی ئەو کوپی قیاسە یەک کوپ جۆسەندی تێدەکەم. جۆسەندەکەش بە کەیفی خۆت ئاگەورتر بی یان ئەو درشتە بی. دوو هێلکە، یەک مراچی زەڵاتەی پیک پاودەر لەگەر یەک مراچی زەڵاتەی ڤانیلا. یەکەم جار هێلکە و شەکر و ڤانیلایەکەی جوان بە مەچینەی تێک دەدەم هەتا وەکو کرێمەکی سپی لێدێ. پێشوەی شتە وشکەکانی تێبکەم. پاشیوەی هێلکە و شەکرەکە جوان لەگەر یەکتری تێکراو بوو، ئەوجا زبدە و زەیتەکەشی تێدەکەم. تۆزەچکە تێکی دەدەم، بە زۆر نا، پێویست ناکاتن. کێککە زۆر بە ئاسانی دروست دەکرێت، ئەوەندە وەختی ناوێتن. ئێستا شتا یشکەکانی تێدەکەم. لە ئاینی کاتشدا ئەمن فڕنەکەم پێکردیە، سەر و بنی پێکەوە لەسەر 175 دەرەجە. دەبی فڕنەکە گەرم بی لە بەرەوەی کێککە وەک دەبینن، هەر بەخۆی دو سێ دەقەچی دەوێتن هەتا بەتەواوی حازر دەبی. لەسەر خۆ ئەوها بە مراکە گیاخۆ سپاچیلەک تێکراوی بکە، لەبەرەوەی یارمەتی دەردەبی کاکێککەمان جوانتر دەرچی. ئەو سینەی بەکاردێنم قیاسی زۆر گەورە نیە، تەقریبەن 20 تا 22 دەتوانی بەکاربینی. زبدەی لێبدا لەبەرەوەی خاتری کە پێوە نەنووسێ، ئەگە نادەتوانی وەرەقەی زبدەی بەکاربینی. ئێستا کە فڕنەکە گەرم بۆ کێکەش حازرە، دەیبرژێنم وە گوتم لەسەر 175 دەرەجە سەر و بنی پێکەوە لە بۆ ماوەی 25 دەقە. لە بۆ دروستکردنی کاستەرەکەی، کاستەر نەوعی زۆرە کە بتوێ بەکاری بینی. خۆی بە دەتوانی بە لە کوردستان بە فەل هەیە، ئەگە هەوان ناوقوتی هەیە، بەس ئەوەیان خۆی ڤانیلی سۆسی پێدەرێن. ئەگەر بەدەستت نەکەت کاستەر، دەتوانی ئەوەی بەکار بینی. ئەگەر ئەو کاستەرەشت بەدەست کرد، ئەوە کاستەری کە شارەزایی مالی هەیە ئەی بەکاردێن. ئەگەر نا، ئەو ڤانیلی سۆسا، ئەو مارسانە بەکار بینە. هەرچیان لەسەریان نووسرایە کە لەگەر شیری دەیکورێنی لەسەر ئاگر، ئەجا حەسەب چ زمانەکە لە چ وڵاتە چی ئەتوو بۆ زمانە لەسەری نووسرایە. ئەگەنا لە کوردستان دەتوانی بکڕی، بەس ئەمن ئەو ڤانیلی سۆسە بەکاردێنم لەگەر شیر و شەکر. سێ کوپ شیری تێدەکەم، ئەو قیاسەی ئەمن دەمەوێت لە بۆ ئەو کێکەی سێ کوپ شیر. لەگەر سێ مراک لە تۆزی ڤانیلا سۆسەکە، ئەوی گوتم نەفسی تامی هەیە و تەقریبەن زۆر لێگنێزیکە. ئەگەر بێت و بەدەستت نەکرد لە کاستەر، دەتوانی ئەوەیان بەکاربینی. لەگەر چار مراک شەکری تێدەکەم، ئەگەر حەزت لێبوو شیرن تربی، ئەوە شەکری زیاتر تێکە. بە ساردی هەمووی یەکەم جار بەبێ ئاگرەکەی پێکەم تێک دەدەم هەتا هەمووی هەڵ دەبی. پاشان ئاگرەکەی پێدەکەم و دەستی لە سەهر ناگرم. ئاگرەکەشی زۆر زۆر بابە قووەت نەبیتن، بەبەردەوامی تێچی دەدەم. لە کاتی کورانێ وەک دەبینن نەها ڕەنگشی دەگۆڕێتن هەتا ئەوها پەیت دەبی. کە ئەوها پەیت بوو، لەگەر ساردبوونەوەی پەیت ترش دەبیتن، ئاگادار بین لەوەی. پاشان بەتاری دەکەمە ناو ئەو شوشەیە، هەر جامەک شتێک ئەتوو بتەوێ، سەری جواندا دەپۆشم بە نایلۆنی و دەیکەمە ناو سەلاجەی هەتا تەواو سارد دەبیتەوە. کە کرێمەکە تەواو سارد بەوە، پاشی چەند سەعاتە چین ناو سەلاجە یاخود کاستەرەکە، دەتوانین ئێستاکە کێکەکەی پێبرازێنینەوە. ئەمن کێکەکەش تەواو سارد بوویتەوە و ڕۆخەکانم لێ کردەوە. ئەو ڕۆخانەی دەورەی کێکەکەی لەبەرەوەی ئیشم پێیە، لەبەرەوەی نێفڕەی بدەی دەتوانی بەکاری بینی. هەم کێکەکەشم لە ناوەڕاستی کردە دوو بەش. بەشی یەکەم لە کێکەکەی دادەنێن، پاشان ئەوجا نیوەی لە کاستەرەکەی لەسەر ڕوو دەکەم. کاستەرەکەش وەک دەبینن زۆر تون نییە، کرێمی دەرتووە هەتا وە بکاتن کێکەکەی بگریتن. کێکە بەخۆی ناسکە هیچ شک نییە، بەس دەبی
کاسترکت توزک شل بیتن هتا کیک کی بگری بجوانی که بشی دوامم دانا او جا او کریمی مایا یا خود او کاسترا هموی لسارو دکم هتا روخکانشی همو لای چی با کریمه که داده پوشم که کاسترکم لده پاشان او پرچکی کانی کما بوا هر بدستم او ها جوان وردی دکم چکا ناسکه ورده بیتن بسر کیک که داده کین اگر حزت لی بیده توانی جیزی لگر تی کراو که یا خود بایی بس هر او حالا کیک که چکا جو سندی تی دایا زور بتام درده چی و هم کیک که شد جوان دبی دیکنه نو سلاجه لبو ماوی دو سی ساعت ده که تا جوان سر دبی و سر حد دکا اوش ویدیو او رومبو لسر درست کردنی که چی جو سند با کاستر یا خود وانیل سوس هیوادارم ویدیو او روشم سود بخش بو بی ان شاء الله انگوش دوباره دکنه و سودی لدبینه خوشی لبه همو لایکتن.